Hello, my dear students. This is Ivan Qasim from Gesha Institute. Today's lecture is the second lecture in Information and Communication Technology module. سلااو قوتابیان، ئەمن مامۆستا ئیڤانم لە پەیمانگای گەشە. ئەمڕۆ وانەی دووەم لە بابەتی ICT دا دەخوێنین. And I want to remind you that this record is only for the first stage students in our institute. دەمەوێت ئەوە بەبیر ئێوە بهێنمەوە کە ئەم ڕیکۆردە تایبەتە بە قوتابیانی قۆناغی یەکەم لە پەیمانگاکەمان. Before anything, let me remind you that what we have studied so far in the previous lecture. In the previous lecture, we knew what is the ICT and what does it come from. And then in diagram, we knew what is the usage of the ICT, which we said we can control the devices, we can handle the data, we can simulate, we can do so many other things with the help of the ICT. And then we went through the definition of the IT and what is the IT is coming from. Then we knew there's a huge difference between the data and the information. While the data is a meaningless data, it doesn't have any meaning, while the information, it's a piece of data, but it has meaning. Why? Because it's organized and it's processed. That's why it has meaning, and we call this kind of data information. And then in a diagram, we showed you the difference between the data and the information in the previous lecture. We talked about the different types of the IT. As we said, the IT has two main parts. One of them is the computer technology, while the other one is the communication technology. قوتابیان، بەر لەوەی دەست بەوانەی ئەمڕۆمان بکەین، با بەیەکەوە بەبیر خۆمان بهێنینەوە لەوانەی پێشووتردا ئێمە باسی چیمان کرد. ئێمە باسی ئەومان کرد کە ئایا ICT چییە و لە چیەوە هاتووە. پاشان لە دایەگرامێکدا باسی usage of the ICT مان کرد کە ئێمە لە ڕێگای ICTەوە یاخود دەتوانین بڵین بە یارمەتی ICT ئێمە دەتوانین هەندڵی دەیتا بکەین، دەتوانین سیمیلیت بکەین و هەروەها دەتوانین کۆنترۆلی دیڤایزەکان بکەین و دەتوانین زۆر شتی دیکەش بکەین لە ڕێگای بەکارهێنانی ICTەوە لە ژیانی ڕۆژانەماندا. و هەروەها باسی ئەومان کرد کە ئایا IT لە چیەوە هاتیە. پاشان ئێمە دیفاینی IT مان کرد. ئێمە لەوانەی پێشووتردا شتێکی زۆر گرنگمان زانی کە لەوانەیە زۆرێک لە ئێمە پێشتر ئەو شتەمان نەزانی بوو کە جیاوازیەکی زۆر هەیە لە نێوان دەیتا و ئینفۆرمێشندا. ئێمە بە ئارەزوی خۆمان زۆر جار بۆ کۆمەڵێک زانیاری دەمانوت دەیتا و هەندێک جاریش بە هەمان کۆمەڵە زانیاری پێمان دەگوت ئەوە ئینفۆرمێشنە. بەڵام ئێمە لەوانەی پێشووتردا ئەوەمان زانی بە چ زانیاریەک دەوترێت دەیتا و هەروەها بە چ زانیاریەکی دیکە دەوترێت ئینفۆرمێشن. ئەو دەیتایانەی کە ڕێکخراون و واتە ئۆرگەنایز کراوە و پرۆسێس کراوە و مانایان هەیە، ئەوە پێی دەگوترێت ئینفۆرمێشن. لە کاتێکدا ئەو دەیتایە کە هیچ ڕێک نەخراوە و پرۆسێس نەکراوە و هیچ مانایەک نادات، بۆ نمونەوە ژمارە ئەگەر هاتو ژمارەیەک بە تەنیا بێتە پێشچاومان، ئەگەر دیاری نەکرێت کە ئەو ژمارە هیچیە، ئەو ژمارەی بە تەنیا هیچ واتایەک بە ئێمە نابەخشێ. بۆیە بەم جۆری زانیاریە دەوترێت چە؟ دەوترێت دەیتا. دایەگرامێکیشدا ئێمە زیاتر ئەو جیاوازی نێوان دەیتا و ئینفۆرمێشنەمان پیشانی ئێوەدا. و لە دوای ئەوە ئێمە باسی ئەوەمان کرد کە IT لە چەند بەشێک پێک دێت کە دوو بەشی سەرەکی هەیە کە یەکێکیان کۆمپیوتەرە و ئەوی دیکەیان communication technology. لە کۆتایی وانەکەشدا homeworkمان هەبوو. So guys, let us start our new lecture by showing you the outline of today's lecture. As you can see, this is the outline of today's lecture. We will go through the social impact of the IT and we will talk about the types of the computer. قوتابیان، ئەمە ئاوتلاینی وانەی ئەمڕۆمانە کە تێیدا ئێمە باز لە
social impacti IT دەکەین و دوای ئەوە باز لەوە دەکەین کە ئایا کۆمپیوتەر چییە و هەروەها جۆرەکانی چین یاخود دەتوانی بڵین چەند جۆری هەیە لەوانەیەدا ئێمە بە درێژی باسی هەر یەکەیان دەکەین. As we all know that IT has its own impact in the education, at home, in public, and in business. Let us go into more details in each one of these sectors. For example, if we want to talk about the IT in the education. هەر وەک ئێمە دەزانین کە IT کاریگەری هەیە لە زۆربەی سێکتەرەکاندا بۆ نمونە کاریگەری هەیە لە education لە ماڵ و هەروەها لە شوێنە گشتیەکان و لە بزنس و کاریگەری هەیە لە زۆر سێکتەری دیکە بەڵام ئێمە لەو وانەیەدا تەنیا ئەوەندە باز دەکەین. So let us talk about the IT's impact in the education. As we can see, students have many opportunities to learn the basic computer skills to facilitate their learning. As we can see it from this picture, the students, they are using the computer, their learning, and the teacher is helping them here. هەر وەک دەزانین کە IT کاریگەریەکی زۆری هەیە لە بواری خوێندن و قوتابیەکان هەلی زۆریان لە بۆ ڕەخسایە لە بۆ ئەوەی فێری دۆنێتی بەکارهێنانی کۆمپیوتەر بن و هەروەها بە درێژایی خوێندنیان تاوەکو زانکۆش تەواو دەکەن و بۆ خوێندنی ماستەر و دکتۆراشە دەتوانن سوود لە کۆمپیوتەر وەربگرن. کە هەر وەک لە وێنێشدا دیارە قوتابیەکان بۆ خوێندنی وانەکانیان چی بەکاردەهێنن؟ کۆمپیوتەر بەکاردەهێنن و لێرە مامۆستاکە یارمەتیان دەدات بۆ بەکارهێنانی کۆمپیوتەر بۆ ئەوەی ئەو وانەی کە پێیان سپێردراوە جێبەجێ بکەن. کەواتە IT کاریگەریەکی زۆری هەیە لە سێکتەری خوێندندا. IT at home. For example, if we have a personal computer, if it's the desktop or laptop. As we can see from here, this woman has its own computer. She can communicate with the other people and she can use the online public services. She can use the IT to play games. In the same time, she can use the internet activities with the help of the IT. That's why IT has its own impact even at home. کەواتە هەر وەک لە وێنێدا دەبینین IT تەنانەت لە ماڵەکانیشماندا کاریگەریەکی زۆری دروست کردووە لەسەر ژیانی ڕۆژانەماندا. هەر وەک لە وێنێدا دیارە ئەم کچە لە ڕێگای ئەو کۆمپیوتەرێک کە هەیەی دەتوانێت کۆمونیکەیت بکات لەگەڵ خەڵکی دیکە لەگەڵ برادەرەکانی و هەروەها دەتوانێت چی دیکەش بکاتن دەتوانێت ئۆنلاین پەبلیک سەرویس بەکاربهێنی لە ڕێگای بەکارهێنانی ئایتیەوە و هەروەها دەتوانێت یاری بکە هەر وەک لێرەدا دیارە لە هەمان کاتدا دەتوانێت ئینتەرنێتیش بەکاربهێنی لە ڕێگای بەکارهێنانی ئایتیەوە. کەواتە IT کاریگەریەکی زۆری هەیە تەنانەت لە ماڵەکانیشماندا. IT has own impact on the public places, as we can see it from here. They went to the restaurant to eat, but they are using their mobile phones. They are busy with the IT. So we can see it from this picture. IT has its own impact in the public places as well. Let us talk about the IT in business. IT has its own impact in the business sector as well, because it will help the office workers to improve working efficiently, productivity, data security, and communications with the others. As you can see it from here, they are in the meeting, right? But they use the laptop, their personal computer, to do their jobs, to work efficiently and productivity. IT هەر وەک لە وێنێشدا دەیبینین کاریگەری هەیە لە سێکتەری بزنس بە هەمان شێوەی سێکتەرەکانی دیکە. هەر وەک لە وێنەیەدا دەیبینین ئەمانە فەرمانبەرن لە میتینگن بەڵام زۆربەیان کۆمپیوتەر یاخود لاپتۆپ پەرسنەڵ کۆمپیوتەری خۆیان بەکاردەهێنن
لە بۆ ئەوەی ئیشەکانی خۆیان بەباشی ئەنجام بدەن و هەروەها بۆ ئەوەی کارەکانی خۆیان باشتر ئەنجام بدەن. IT has its own impact in government as well. For example, they create the ID cards. What is the ID card? Which contains the personal data. The personal data, which means the name, the address, the birthday, and all these things, plus the templates of the thumbprint, which is this one, the fingerprint, and a photograph of the card holder. This is the ID of this guy, okay? وهروها IT لسيكتري حكومتيشدا كاريگرية زوري هي لبون حکومت هەڵدەستێت بە دروستکردنی ID کارد لەبۆ هەموو هاوڵاتیەک وایە کە ئەو ID کاردە پێویستە چی لەسەر بێت پێویستە پرسنەل دەیتی ئەو هاوڵاتیەی لەسەر بێت و هەروەها فینگرپرینتی ئەو شەخسەی لەسەر بێت لە هەمان کاتیشدا وێنەیەک لەو کەسەی کە ئەو کاردە هەڵدەگرێت لەسەر ID کاردەکەی پێویستە هەبێت کەواتە بە هەمان شێوەی سێکتەرەکانی دیکە IT لە حکومەتیشدا کاریگەریەکی زۆری دروست کردووە. So now let us define what is the computer. The computer, since we know the IT has its own impact in all these sectors, so now let us define what is the computer. The computer, it's an electronic device for storing and processing data to produce a desired output. کەواتە کۆمپیوتەر چییە؟ کۆمپیوتەر ئەو ئامێرە ئەلکترۆنیەیە کە تێیدا لە بۆ خەزنکردن و پرۆسێسکردنی دەیتا بەکاردەهێنرێت لە بۆ ئەوەی ئێمە ئاوتپوتێکی گونجاومان لە بۆ دروست ببێت. As you can see from here, this is the laptop and this is the desktop, okay? And now if we want to talk about the computer types, computers are classified according to their capacity and performance. For example, we have the supercomputers, mainframe computers, mini computers, microcomputers, servers, and we have so many other types. But in this lecture, we will only talk about some of these types of the computer. بەشەکانی کۆمپیوتەر ئەگەر بێت و ئێمە باسی لێوە بکەین کۆمپیوتەر لە زۆر بەشی جیاواز پێک دێت و هەروەها دابەش کراوە لە ڕێگای کاپاسیتی و چۆنیەتی پێرفۆرمانسی ئەو کۆمپیوتەرە یاخود ئەو جۆری کۆمپیوتەرە. جۆرەکانی کۆمپیوتەر زۆر جۆری هەیە بەڵام ئێمە لێرە لە بۆ نمونە ئێمە هەمانە سوپەر کۆمپیوتەر کە جۆرێکە لە جۆرەکانی کۆمپیوتەر، mainframe computers, mini computers, microcomputers لەگەڵ server. ئەوانە چین؟ ئەوانە جۆرەکانی یاخود دەتوانی بڵین بەشێک یان هەندێک لە جۆرەکانی کۆمپیوتەرن کە چیان لێکرایە کە دابەش کراینە بە گوێرەی کاپاسیتی و پێرفۆرمانسی ئەم جۆری کۆمپیوتەرانە. So now let us go into details about each one of these types of the computer. The first one that we have is the supercomputers. Supercomputers, which is one of the type of the computer, it's the fastest and most powerful computers. Supercomputers are capable of processing more than 1 billion instructions in a single second. As we can see from here, this is the picture of the supercomputers. Supercomputer ئەگەر بێت و ئێمە باسی لێوە بکەین کە جۆرێکە لە جۆرەکانی کۆمپیوتەر بە خێراترین و پاوەرفوڵترین کۆمپیوتەر دادەندرێت. بۆچی بە خێراترین کۆمپیوتەر دادەندرێت یاخود بە پاوەرفوڵترین کۆمپیوتەر یان the most powerful computer دادەندرێت؟ لەبەر ئەوەی توانای پرۆسێسکردنی زیاتر لە 1 بلیۆن ئینسترەکشنی هەیە لە یەک چرکەدا کە ئەوە بەمانای ئەوە دێت ئەم جۆری کۆمپیوتەرە زۆر خێرایە. لەبەرچی لەبەر ئەوەی توانای هەیە کە پرۆسێسی 1 بلیۆن ئینسترەکشن بکە لە یەک چرکەدا. چەند بلیۆن ئینسترەکشن؟ 1 بلیۆن ئینسترەکشن لە چ وەختەک؟ لە یەک چرکەدا. کە ئەمەش ئەوە نیشان دەدات کە ئەم جۆری کۆمپیوتەرە خێراترین و بەهێزترین کۆمپیوتەرە بە بەراورد لەگەڵ
جۆرەکانی دیکەی کۆمپیوتەر و ئەو وێنەی کە لێرەشدا دیارە ئەوە وێنەی سوپەر کۆمپیوتەرە ئەوە وێنەی چییە؟ ئەمە وێنەی سوپەر کۆمپیوتەرە. Supercomputers designed for scientific purpose since it can handle very large databases and perform a huge number of calculations very quickly. What do we mean by scientific purpose? For example, for the weather forecasting, oil exploration, aircraft design, NASA. These are the scientific purposes that we used computer systems for them. Okay? کەواتە سوپەر کۆمپیوتەر بە چ شێوەیەک دیزاین کرایە؟ بە جۆرێک دیزاین کرایە کە بۆ مەبەستی زانستی بەکاردەهێنرێت لەبەر چی؟ لەبەر ئەوەی دەتوانێت هاندڵی لارج دەیتابیس بکات و هەروەها پێرفۆرمی چ بکاتن؟ پێرفۆرمی ژمارەی زەبەلاح بکات لە کالکولیشندا بە شێوەیەکی زۆر خێرا دەتوانێت ئەو کارە بکات. So designed for the scientific purpose کاتە بۆچی لە بۆ مەبەستی زانستی بەکاردەهێنرێت لەبەرەوەی لە توانایدایەکە هاندڵی لارج دەیتابیس بکاتن و هەروەها دەتوانرێت کالکولیشنی ژمارەی زەبەلاح بکات زۆر بە خێرایی و ئەو مەبەستی زانستیانی کە دەڵێن لە بۆی دیزاین کرایە مەبەستمان لە چیە؟ لە بۆ نمونە لە بۆ کەشوهەوای یاخود لە بۆ دۆزینەوەی نەوت یان aircraft design و ناسا بۆ ئەم مەبەستی زانستیانە بەکار دەهێنرێت. So guys, it's a quiz time. The first question that we have is this one. Which type of computer is the fastest and powerful one? Which type of computer is the fastest and powerful one? تابعاً ئێستا کاتی کویزە. پرسیارەکە دەڵێت ئایا خێراترین و بەهێزترین جۆری کۆمپیوتەر کامەیە؟ ئایا خێراترین و بەهێزترین جۆری کۆمپیوتەر کامەیە؟ ئەوە پرسیاری کویزەکەیە. Okay guys, before ending my lecture, let me remind you that what we have studied so far in this lecture. In this lecture, we talked about how IT has its own impact in different sectors. For example, in public places, in business sector, in government sector, in education, even at home, IT has its own impact on us. In the same time, we knew what is the computer, and then we talked about the different types of the computer, and then we talked about in detail what is the supercomputer. We said that it's the most powerful and the fastest type of computer that we have here. And then we saw the picture of the supercomputers, and we knew for what purpose this kind of computer is designed for. We said it's designed for the scientific purposes, for example, for the oil exploration or the aircraft design, for NASA, for weather forecasting. We said it's designed for this kind of scientific purposes. تابعاً بەر لەوەی کۆتایی بەوانەی ئەمڕۆ بهێنین بابێکەوە بەبیر خۆمان بهێنینەوە کە لەم وانەیەدا ئێمە باسی چیمان کرد؟ ئێمە باسی ئەومان کرد کە ئایا IT تاوەکو چەند کاریگەری هەیە لەسەر سێکتەرە جیاوازەکان. بۆ نمونە وتمان کاریگەری زۆری هەیە لە سێکتەری خوێندن و هەروەها لە بیزنس و لە هەمان کاتدا کاریگەری هەیە تەنانەت IT کاریگەری هەیە لە شوێنە گشتیەکانیشدا جگە لەوەی کە کاریگەری هەیە لە بزنس و لە خوێندن و هەروەها لە شوێنە گشتیەکان تەنانەت IT لە ماڵەکانیشماندا کاریگەریەکی ئێتگار زۆری هەیە کە ئێمە لە ڕێگای ITەوە دەتوانین قسە لەگەڵ دەوروبەرمان بکەین و هەروەها لە ڕێگای ITەوە دەتوانین ئینتەرنێت بەکاربهێنین و هەروەها لە ڕێگایەوە دەتوانین ئۆنلاین پبلیک سێڤیس بەکاربهێنین دەتوانین ئینتەرنێت بەکاربهێنین کەواتە لە ڕێگای ITەوە تەنانەت لە ماڵەکانی خۆشماندا دەتوانین زۆر بەکاری بهێنین تەنانەت بۆ یاریکردنیش IT بەکاردەهێنرێت. هەموو ئەوانە لەوانەی ئەمڕۆدا باسکرا.
So guys, we came to the end of our lecture. Thank you so much for listening. قوتابیان بەم جۆرە هاتینە کۆتایی وانەی ئەمڕۆمان. زۆر سپاس بۆ گوێگرتنتان.